شوکانی زیپیش مرگ کردستان لاسون رکانی باشوری خوراوی کرکوک اولاتیان خوشحالی خوان با سرکوتینو قهرمانی تیپیش مرگ در دبرنو رولن لپارسنی از سایش شارکه و دابین کردنی و اخری زیادر برزدن رخنن حوکات اولاتیان رای دگینن که لکاتی پیویز دا امادن هوشانی پیش مرگ و زمنکانی دیکا لادجی تیرورستانی داعش بجنگن قهرمانیتی و ئازایەتی هێزەکانی پێشمەرگا لە ڕووبەڕووبوونەوەی تیرۆریستانی داعش لە ئێستادا بۆ تاجەی باس و خواسی هەموو جیهان ئەو ڕاستیان سەلمان کە پێشمەرگا تاکە هێزە لە ناوچەکە لە بری هەموو جیهان دژی داعش شەڕ دەکات هاوڵاتیانی کەرکووکیش ڕۆڵی پێشمەرگا لە ڕووبەڕووبوونەوەی داعش و پاراستنی کەرکووک و پێکهاتەکانی بەرز دەنرخێنن هەروەک ئامادەیی خۆشیان نیشاندا شانبەشانی پێشمەرگا چەک هەڵگرن بۆ پارێزگاریکردن لە خاکی کوردستان بجەنگن ئامادە باشیم تایە ئیستاکە خۆمیش بڕۆم چەک هەڵبگرم کەوا دیفاع لە کەرکووک بکەم هیوادارم هیوادارم پێشمەرگە سەرکەوێ وەکو هەموو ڕۆژانێکی تر هاتوینە دوکانی خۆمان کردوێتەوە نا وەزعی ناو شاری کەرکووک زۆر زۆر ئارامە هەمووی دڵنیان لەوەی کە هێزی پێشمەرگە هێزێکی پۆڵاییەن هیچ کەسێک ناتوانێت هێزی پێشمەرگە ببڕێت و تێکی بشکێنێت هەتا پێشمەرگە ناو کەرکووک بێ قەترسمان نییە لە خوا بە زیادەوە تا ناو کەرکووک واسڕینەوە بۆ سراحەت بە ئەمە زۆر بە سراحەتی خۆمانە سڕینەوە لە زایی هێزی پێشمەرگەوە زۆر ئارامی ناو کردبوو ئێمە سوپاسی هەموو پێشمەرگەکانەکەین لێرۆ سڵاو ڕێزیان مۆنێرین سەری ڕێز و نوازش بۆ شەهیدەکانمان دانین یاخوا هەسەر کەوتوو بن و سەربەرز بن بۆ ئێمە ئمرۆ زیاتر لەو پەڕی بەهێزیە بەهێزدایان کە بە بەرامبەری دوژمن بۆ سینە و ئێستا ئێمە لە پێشڕیان بەرەو ناوچەکانی ژە دەستی داعش و بەتەوای تویان کۆنتترۆی بکەین شەڵە هێرێک شاری کەرکووکەوە دڵی خۆمان هاوبەشی هێزی پێشمەرگەیە هەلە ئەوروپیان ئەڵێنی قوربانی دەست و پەنجەتان بم ئەی هێزی پێشمەرگە بەڕاستی هێزێکن بۆ هەموو جیهان سەلماندی کە تاکە هێزە بەرامبەر تیرۆر و تیرۆریستان بوەستنەوە ئەسایی سەری پێشمەرگە بەڕێزەکان ئەوانەی کە لە سنوورەکانن ئەم خاکە ئەپارێزن هەموو تاچێک لەم شارە ئازادە بە کورد بە عەرەب بە هەموو نەتەوەکانەوە سوپاس بۆ پێشمەرگە سوپاس بۆ خوێنبەخشانەی کە لە سنوورەکانن ڕوحی هێمە قوربانیان بێ زۆر زۆر متمانەمان بە هێزی پێشمەرگەن و سەرکەوتون ئینشاءاللا ئێمە چیمان بۆ کرێ بۆ پێشمەرگە لە پێناو شاری کەرکووک ئامادەین هەموو شتێکین هێزەکانی پێشمەرگە لە سەنگەرەکاندا بە خوێن خاک و خەڵکی کوردستان دەپارێزن هاوڵاتیانش بۆ پەڕی ورەبەرزیەوە هەوڵەکانیان خستۆتە گەڕ و ئامادەن شانبەشانی هێزی پێشمەرگە بەرگری لە خاکی پیرۆزی کوردستان بکەن بەناسایید کەناڵی ئاسمانی کەرکووک